یەک ساڵی تاو تێپەڕ دەبێ بەسەر کۆچی دوایی حاجی خدربایس ناسرە بە حاجی دێلۆی، ئەو کەسی 50 ساڵ لە تەمەنی خۆی لە پێناو بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد تەرخان کرد، ئەو لە هەردوو شۆڕشەکانی ئەیلول و گوڵان و پاشان لە بواری سیاسی لە دوای ساڵی 1991 لە بوارە جیاجیەکانی دیکە خزمەتی بە گەلەکەی کرد. لە 20 حوزەیرانی ساڵی 2018 حاجی دێلۆی کۆچی دوایی کرد. ئێستا ئێمە لەسەر مەزاری ئەوین دەمانەوێت لە هاوسەنگەران و لە منداڵەکانی ئەو بپرسین لەبارەی ژیانی و لەبارەی ئەو مەراسیمەی کە ئەمڕۆ بۆی ڕێکخراوە. ئێستا من کاک مەلا شاخیم لەگەڵا ئەندامی باڵای دەستگای ئەیلول لەبارەی کەسایەتی و لەبارەی لەدەستدانی حاجی دێلۆی، زیانی حاجی دێلۆی لەدەستدانی ئەو چێ کاریگەریەک دەکات سەر بزوتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان. کاک حاجی سڵاوت لێبێت. حاجی دێلۆی هاوسەنگەری تۆ بووە، لەدەستدانی حاجی دێلۆی چ کاریگەریەک دروست دەکات بە تایبەتی بۆ ئەم وەزعی ئێستا؟ بسم الله الرحمن الرحيم. من المؤمنين رجال من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه، فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا، صدق الله العظيم. بشكي زور زور سباسان دكين كإيوا اكتيان كشاو هاتونو بجداري او مراسم برشكوه لكن بغوني ما تميني خوالي خوش بحاجي دولي طبيعي كاك حاجي رحمتي لصالي شستو حوتوا کە لەگەڵ من پێشمەرگەبووە تا ڕۆژانی کۆتایی ژیانی نمونەیەک بوو لە ئەخلاق، لە کوردایەتی، هەموو تەمەنی خۆی سەربەرزانە لەو ڕێبایدا. ئێمە لە شۆڕش ئیلول بەیەکەوە بووین، لە مەینەتیەکان بەیەکەوە بووین، لە دوای نەکسەی شۆڕش ئیلول کە دەربەدەر بووین بۆ ئێران هەر بەیەکەوە بووین، لە دوای گەڕانەوە بۆ شۆڕشی گوڵان دووبارە لە ساڵای مەینەتیدا لە هەمووی هەر بەیەکەوە بووین، لە گەڕانەوەش بۆ کوردستانی دوای راپەڕین هەر بەیەکەوە بووین. یعنی هەمیشە هاوڕاز و هاوسەفەر و هاوبیر یەکتر بووین. کاک حاجی هەموو تەمەنی خۆی لە کوردایەتی و بە دڵسۆزانەش کردی. یعنی ئەگەر هەرچەندی من لە ژیانی ئەو ئینسانی کە تێکەڵای بووم قەت خەلەلێکم بەرامبەر بە نیشتیمان لە کاک حاجی دێلۆی نەبوو. کاک حاجی هەر لە تەمەنی لاویەتی و کە هاتە ناو شۆڕش کادرێکی زۆر چالاک و بەتوانا بوو لە شۆڕش ئیلول. مەسەرەن ئێمە لە شۆڕش ئیلول کە پێشمەرگا زۆر کەم بۆ سەرۆ برزەکە یەکسەر کاک حاجی بۆ بە مەسئولی تۆپخانی شۆڕش. ئەوجار لە ئێرانیش کە بووین لە دوای گەڕانەوە کاک حاجی کە من مەسەرەن یەکەم جار بوو کە ناوچەی قەڵازم لە 80 دامەزرە لە یەکەم کۆنگرەی پارتی، لە دوای پاشماوەیەک ئەمن جێگاکە خۆم دا بە کاک حاجی، کاک حاجی بۆ مەسئولی ناوچەی خەڵازی کاتەکەی من زۆر کەمە داوای لێبوورم دەکەم. کاک ئاوارە ئیشەکە لە کوڕانی کاک حاجی دێلۆی، کاک ئاوارە هاوسەنگەرانی باوکت زۆر بە شانازیە و لە ڕابرتی ئەو دەڕوانن، ئێوە وەک کوڕانی حاجی دێلۆی چۆن درێژە بە ڕێبازی باوکتان دەدەن؟ زۆر سوپاس بۆ دەرفەتە، سوپاسێکی زۆر گەرمی برایانمان لە کوردستان بیستوار دەکەین کە زەحمەتیان کێشە ئەو ڕێگا دوورەیان بڕی هاتن بۆ ئێرە. ئێمە بەش بەحاڵی خۆمان وەکو کوڕان و کچانی حاج دێلۆی خۆمان بە سەربەرز زانین کە خاوەنی باوکێکین کە بە گوتەی دۆست و هەڤاڵانی کەسێک بووە، نمونەی کەسێکی جددی، دڵسۆز، ڕاستگۆ، کەسێکی بوێر بووە لە مەیدانی خەباتدا. زیاتر لە 52 ساڵ خەبات و تێکۆشانی کردووە لە ڕێزەکانی پارتی دیموکراتی کوردستان. ئێمە بە سەربەرزیەوە دەڕوانینە خەباتی حاج دێلۆی و پێم وایە ئەگەر باس لەو منتیقەش بکەین، ئەو منتیقەی پشدەر خەڵکی شۆڕشگێڕی لێ هەڵکەوتووە، دەڤەری دێلۆ لانکەی شۆڕش بووە، لانکەی بەرخودان بووە، لانکەی کوردایەتی بووە و لەنێو ئەو ژینگە سیاسیە، ژینگە کۆمەڵایەتیەدا حاج دێلۆی بەڕاستی توانیوەتی بە شێوەیەکی زۆر باش ئەسپی خۆی تابداتێ بتوانێت دەورێک و ڕۆڵێکی کارای هەبێ. بۆی ئێمە شانازی پێوە دەکەین و بەڵێنیش دووپات دەکەینەوە بۆ پارتی دیموکراتی کوردستان و بۆ ڕێبازی بارزانی نەمبەر کە تا دووە دڵۆپ لەسەر ئەو ڕێچکەیە بڕۆین کە بارزانی نەمبەر بۆ ئێمەی داڕشتووە. سپاس کاک ئاوارە. هاوێرخان، تۆی شیشی لە کچانی حاجی دێلۆی، چۆن درێژە بە ڕێباز و تێکۆشانی باوکتان دەدەن؟
بله من وکوکتی حاتی جلوی بر شرف من دیوا که باقی عزیزم وک تگلوی که باق بوا با ایم وک مامستاو وکو هاور بوا که هرگیس وانا کانی لبید نکن و باقی عزیزم حاتی جلوی زیات لنی استدا ببی کن لدن لسر بعضی برزانی کاری کردو و لیرش بالم به دوپات دکنی و که ایمش برداوم دمی لیر بعضا که باقیم استان خوش بید بله حاجی دیلوی جگلوی که قناغ کانی پیش برگایتی یک لدوی یک بریوه و لدوی سالی 1991 لقناغ جیجی کانی سیاست دا بشتا کارکتریشی چالک بو و دریجی پیدا و پار سال لبیستی حزیران حاجی دیلوی با نخوشی کچی دوی کرد او یش یک بول دستی دامزر نهاری بزود نوی جو چارانی کروسان که لدوی راپرین سالی 1991 لناوسی پیش تر دروز بو او بزود نوی دا کچیکارشی راستقینی ما فی خلچی جوتیارو بشبینتو زحمت شیش بو مراسی مکه توزشی دیکه لسر گلکوی حاجی دیلوی لگوندی دیلو لناو چه پشتر دست بیدکد و تاجه گولینه لسر مزاری حاجی دیلوی دادن درید.